بسم الله الرحمن الرحيم الحمد لله حق حمده والصلاة والسلام على من لا نبي من بعده وعلى آله وأصحابه ومن استنى بسنته وسار على نهجه إلى يوم لقائه أجمعين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وحبيبنا محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين خۆشەویستان و ئازیزان لەگەر نزیکبوونەوە لە کۆتایی مانگی موبارەک و مانگی ڕەمەضان، مانگی نازڵبوونی قورئان، مانگی تەهلیل و تەسبیح و تەراویح و غوفران، مانگی بەرەکەت و نازڵبوونی ڕەحەماتی خوای گەورە، مانگی بوونەوەی دەرگاکانی بەهەشت و داخرانی دەرگاکانی جەهەنەم و کەلەمچەکرانی مەڕەدەی شەیاتین و گەورە شەیتانەکان، ئەو مانگەی کەوا مانگی فتوحات و سەرکەوتن، مانگی سەبر و تەحەمول، مانگی فێربوونی ئەخلاق، مانگی فێربوونی تەقوا، مانگی مانگێک کەوا لەسەرمان واجبە شوکرانەی خوای گەورە بکەن و لعلکم تشکرون، مانگێک کەوا بە هەزارا و بە ملیۆنا و بە ملیارا دوعای موسڵمانان بەرز ئەبنەوە لە بۆ ئاسمان و خوای گەورە چەندەهای قەبوڵ ئەکا، مانگێک کەوا هەموو شەوێک خوای رب العالمین لە چەندەها کەسی ئوممەتی محمد المصطفی خۆش دەبی صلی اللە علیه وسلم خوای گەورە لەوانمان حساب کە لەگەڵ دایک و باوکشمان و مردیەکانمان آمین یا رب العالمین ئازیزانم ڕوکنەکانی ئیمانمان باس کرد ان تؤمن باللە وملائکته وکتبه ورسله ئەوڕۆ دێینە سەر والیوم الآخر لە ئاخیری ڕەمەضان دێینە سەر یوم الآخر ئاخیری دنیا دنیا کە کۆتایی پێ دێ کە پێی دەڵێن کە کۆتایی بە دنیا هات پێ دەڵێن یوم الآخر یان یوم الآخرە ئەوجا کە دنیا کۆتایی پێ هات پێی دەڵێن قیامەت باسی قیامەت بکەین باسی عەلامەتەکانم کردووە لە کەناڵی بانگەواز لە 14 حەڵقەی یەک بە دوای یەک کە عەلامەتە گچکەکان و گەورەکانم باس کردوون بە مجمەلی دووبارەی ناکەمەوە پیاوێک جبریل عەلەیه سەلام لەسەر شکلی پیاوێکی جوانی خاوێنی مەندیلێکی سپی لەسەری بوو کە ئەوەیەکی کلکێکی بەردابوو لە مەندیلەکەی بینی هەردوو شانەکانی هات چۆکی وە چۆکی پێغەمبەری دان صلی اللە علیه وسلم دانیشت هەندەک پرسیاری لە پێغەمبەری خوا کردن فەرمی اخبرنی عن الاسلام ئیسلام چیە و پێغەمبەر جوابی داوە صلی اللە علیه وسلم ان تشهد ان لا اله الا اللە وان محمدا رسول اللە وتقیم الصلاة وتؤتي الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیه سبیلا پێنج ڕوکنەکانی ئیسلامی پێ فەرموون پێغەمبەر صلی اللە علیه وسلم دوای فەرمی فەرمی صدقت دوای لێی پرسی ئەدی ڕوکنەکانی ئیمان چیە اخبرنی عن الایمان قال ان تؤمن بالله وملائکته وکتبه ورسله والیوم الاخر وبالقدر خیره وشره ئەوجا لە پێغەمبەری پرسی صلی اللە علیه وسلم اخبرنی عن الاحسان فەرمووی ئیحسان چیە فەرمووی دەرەجەکە لە یەعنی ئیمانێ بەرزتر فەرمووی ئەوەیە ان تعبد الله کانک تراه فان لم تکن تراه فانه یراک ئەوەیە ئەوها خوای بپەرستی جل جلاله فکانما تو خودای بینی ئەگەر توش خودای گەورە نەبینی خوای گەورە تو دەبینیت وە دوای لێی پرسی قیامەت کەنجیە؟ فەرمووی ما المسئول عنها باعلم من السائل ئەمن لەو کەسەی باشتر نزانم کە سوئالم لێ دەکا وە هەروەها فەرمووی قیا عەلامەتەکانی چیە پێغەمبەر عەلامەتەکانی پێ گۆتن علیه الصلوة والسلام دوای هاتنی عەلامەتە زۆر گەورەکان و دنیا کۆتای پێ هاتنی ئەو دنیایە هەتا یەک کەس مایە بڵێ اشهد ان لا اله الا الله وان محمدا رسول الله دنیا خراپ نابی کەنجی وەی لێ هات کەس نەما برێ لا الە الا اللە هەندێک خەڵک دەڵێن اللە اللە دەڵێن ئەوە چییە دەرێ گوێم لە باو باپیری خۆ بۆ گوتیان اللە بەس نزانم چییە سبحان اللە یەک کەس نامینی لەسەر ئەو زەویەی بزانی اللە چییە بایەکی فێنک پێش شنجی هاتیە هەرچی ئیماندارا وەفاتیان کردو لەگەر ئەو بایە فێنکەی بەس ئەوانە ماینەو کە خوای نەناسن ئیتر نەفخی سوور لێ ئەدرێ هەندێک عولەما فەرموون سێ نەفخن هەندێکە فەرموون دوونە نەفخی سوور لێ درا و دنیا خراپە بێ خەڵک چەند ساڵە لە بن ئەو زەویە دەمینەوە الله ئەعلم پاش ئەو چەند ساڵانە نەفخێک لێ دەدرێ طبعا ئەوانە دەرێن سێ نەفخە نەفخێکی ترسانێ ئێکشی دنیا خرابوونەیە نەفخێک لێ دەرێ دەنگێکی گەورە فإذا نفخ في الصور وەختی نەفخی سوور لێدرا فإذا هم قیام ينظرون خەڵک هەر دەستۆ لەسەر جێ خۆی يوم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر عالم هەڵدەستی تۆ لە شوێنی خۆی هەر کەسەی لە ڕۆژی القارعة. دەنگێک دێ خەڵک ڕائەسڵەچێ و هەڵدەستیتەوە و ڕوحی بەبەر دێتەوە، یان یوم الطامة الکبری، ڕۆژی دەنگە گەورەکە، یوم الصاخە، 95 ناوی هەن قیامەت، ئەوەی ئەمن بینیبم یەک بەحثم جارێکی نووسی لە بەحثی تەخەڕوجی کولیەی شەریعە لەسەر ئەسماء یوم القیامە هەتا 95 ناوم بەس لە قورئانی هینان دەرێ بێجگە لە حەدیثی پێغەمبەری صلی اللە علیه وسلم یەعنی نێزیکەی 100 ناو هەیە لە بۆ قیامەتێ رب العالمین زۆر ناوی لێ ناینن لە ناو عەڕەبیە هەر شتێک زۆر ناوی لێ بن زۆر گەورەیە زۆر عەزیمە جا چ لە قیامەتێ گەورەتر ئەو قیامەتەی هەزاران مەظلوم دەڵێن خودایە کەنجی ئەو ڕۆژە دادێ زاڵمی ببینین سەراوبن بووە و زەلیل و ڕووت و پێخواس و بێ دەسەڵات و بێ حیمایە و بێ کەس و ماڵوێران ماوەتەوە دێ دێ پێکانم ماچ بکە و ناڵم پێکانم ماچ بکە دەبێ کەنجی ئەو ڕۆژە بێ ئەو ڕۆژەی کەوا رب العالمین کە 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 تەجەلا ئەکا لە بۆ مەیدانی مەحشەری هەرچی کافرە محاوەلە ئەکەن سوزدەی ببەن بەس خوای گەورە فەرموێ لا یستطیعون ناتوانن سەجدەی ببەن سبحان اللە ئەوانەی لە دونیایە سەجدەیان نەبردبی و ڕکوعیان نەبردبی لە قیامەتێ بە هەموو قوەتی خۆ لەگەر هاتنی رب العالمین ئەها دەکەن محاوەلەکەن خۆ نەوی بکەن و یەک کەس پشتی ناجولێتەوە یەک فەقەراتشی یەک گەی دە جسمی دانی ئەها بسوڕێتەوە بخوار بیتەوە ئیمانداران ئەتوانن لەوێش سجدە بن و لەوێ ڕکوع بن بەڵام هەرچی کافرە هەرچی مونافقە هەرچی شەیتانە هەرچی عەبدی نەفس و شەیتانەکانە ناتوانی سەجدە ببا چونکە لە دنیا داوان لێکرابوو وهم سالمون سەلامەت بوون پشتیان ئیشی دەکرد لە دنیا سەجدەیان نەبرد ئێستا بەتەمان لێرە سەجدە ببەن زۆر سەهونە ئێرە جێی نیفاقی نییە ئێرە جێی واستەی نییە ئێرە جێی درۆ درۆ دەلەسان نییە حاشا ئێرە جێی پارەدان و بەرتیل و ئیختیلاس و دزی و فێڵکردن نییە ئێرە جێی ئەوەی نییە یەکێک کارەبای چار ئەمپێر هەبی یەکێک 40 ئەمپێری هەبی ئێرە جێی ئەوەی نییە ئەوێ ئەوێ جێوانە نییە واستە و شتیوانە نییە ئەدی جێگای چێیە جێگای چیە لمن الملک اليوم لله الواحد القهار ئەو ڕۆژە خودا مالکی یوم الدینە خۆی جل جلاله شەرافەتی ئەو مەحکەمەیە دەکا المحکمە الکبری ئەو مەحکەمەی ئەو مەحکەمەی منداڵە گچکۆکەکانی سوریا چاوەڕێی دەکەن ئەو مەحکەمەی ماڵی ئەو مامۆستا چاوەڕێ دەکا کە ناوی نزار بوو لە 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 تابقێکی بەخۆ بە سێ چار خێزانە بە ماڵ و منداڵەوە بە ساروخەکی ئەو ماڵە کۆر بوو یەک نەفەریان لێی ما ئەویش لە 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 ئەمامی بەرامبەر جوولەکەی ڕاوەستا بوو بە یەک ساڕۆخی ئیسرائیلی ئەو مەحکەمەیە ئەو ڕۆژەیە کەوا ئەو منداڵانە زیندە بەچار کراون بأی ذنب قتلت لێیان دەپرسێ بۆ کوژرا لەسەر چی کوژرا ئەو ڕۆژە ئەو ڕۆژەیە کە هیچ کەسێک دەنگێ ناکا، لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا، یەک کەس دەنگی نییە. وخشعت الاصوات للرحمن فلا تسمع الا همسا. لە هیچ قاعەیەکی لە هیچ مەیدانێکی نییە پەنجا شێست هەزا 50,000 ساری بەشەر ڕابوەستی ئەوجە یەک کەس دەنگی لێوەنێ لە دەنگی هەناسەی زیاتر لەوەی زیاتر ئەو ملیارە ملیارە بەشەرەی لە ئادەم هەتا یەک نەفەر لەسەر ئەو دنیای ما هەر هەموو لەوێ کۆبوونەتەوە بە جن و ئینس و مەلایکەتەوە کەسێک دەنگەکی لێ نایە سبحان الله بۆ رب العالمین مەوجودە خوای گەورە هاتووە کێ هەیە دەنگێ بکا هەتا خوای رب العالمین پێی نەفەرمێ یوم یقوم یوم یقوم الناس لرب العالمین هەتا نەفەرمێ فلانی کوڕی فلان قسان بکە یەک کەس نەدەنگێ بکە الله اکبر ئەوەی بینە پێش چاوی خۆت ئەوەی بینە پێش چاوی خۆت ئەتۆ ڕاوەستاوی هەزار پێ لە جێ پێش ڕاوەستا بینە پێش چاوی خۆت یان چاوەکان هاتوونە تێرە یان هەموو خەڵک ئەوهای کردیان 50,000 ساڵە یەک بەشەری خوا نانی نەخواردیە یەک بەشەری خوا قومە ئاوەشی نەخواردەوە یەک بەشەری خوا ناتوانێت یەک پێی بجولێ بەبێ ئەمری خوای رب العالمین ئەی هەوار خودا دەبێەوە چ ڕۆژێک بی یا رب العالمین دەبێەوە چ ساتێک بی دەبێەوە چ کاتێک بی ئیلا ئەو کەسانەی لە بن سێبەری عەرشی خوای گەورەن و خوای گەورە دەیانپارێزی بە نسبەتەوان ئیعتیادیە ئیمامی عادل ئەو گەنجەی تۆ بەکارە و پەروەردە کراوە لە مزگەوتێ ئەوەی دلی بە مزگەوتێوەیە ئەوەی بە دەستی ڕاستی خێری دەکرد دەستی چەپەی ئاگای لێی نییە ئەوەی کەوا لە پێناو خوای گەورە یەکدیان خۆش دەوێ ئەوەی فرمێسکی لە چاوە دێتە خوارێ تەنها لەبەر خاتری خوای رب العالمین ئەوەی کە ئافرەتێک داوای خراپە و فاحیشەی لێ دەکا ئاشای ئەو حاشای ئەو خوشکە بەڕێزانە ئافرەتێکی بێدین و جوان و ئەوانە داوای خراپەی لێ دەکە دەرێ لە ترسی خوای گەورە ناکەم ئەوانە لە بن سێبەری عەرشی خوای گەورە لە ئەماندان یاخود. حادیثی دیکەش هەن کە لە هەندێک کەش لە بن سێبەری عەرشی خوای گەورەن ئەگەر نا ئەو خەڵکە زڵ لە زەیقەتێکی هەر ناخۆشدایە هەر ناخۆشدایە هەزار جار تەمەنای مردن دەکەن بەڵام مردن نایە ئەوجا لەو حاڵەتە رب العالمین سریع الحساب دەست بە حیسابێ دەکا ئەو بەشەریەتە ئەوەی کە لە بۆ جەهەنەمێ دەڕوا لۆ جەهەنەمێ ئەوەی لۆ بەهەشتێشە لۆ بەهەشتێ دەڕوا یا ڕەبی خوایە پەنامان دەی لە ئاگری جەهەنەم یا ڕەبی خوایە پەنامان دەی لە ئاگری جەهەنەم یا ڕەبی خوایە پەنامان دەی لە ئاگری جەهەنەم پێغەمبەر فەرمی صلی الله علیه و هەر کەسێک ڕۆژێ سێ جارە برێ خدایە پەنا ئەگرم بە تو لە ئاگری جەهەنەمێ ڕۆژی قیامەتی کە بردیان نێزیکی جەهەنەمیان کرد جەهەنەم دەرێ یا ڕەبی ئەوەی نێزیکی من نەکەن چونکە هەموو ڕۆژێ سێ جارە خۆی بە تو پەنادا بە عەزەمەت و گەورەی تو سبحان الله ئاسان نییە تخوا هەم ڕۆژێ برێی اللهم إني أعوذ بك من النار اللهم إني أعوذ بك من النار اللهم إني أعوذ بك من النار هەم ڕۆژە سێ جارە سێ نەک حەفت جارەکەی پاش نوێژ بێنی اللهم أجرنا من النار اللهم أجرنا من النار کە حەدیثەکە ضعیفشە نەک هەر ئەوە سێ جاران بڵێ ڕۆژێ بە هەر پێنج فەرزە سێ جاران لە شەو ڕۆژەکی سێ جارش بڵێ اللهم إني أسألك الجنة اللهم إني أسألك الجنة اللهم إني أسألك الجنة بەهەشت دەڵێ خودا هەموو ڕۆژێ سێ جار ئەوەی داوا منی لە تو کردیە ئەدی ئەو کەسەی کەوا لە پاش تحیات دەرێ اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب جهنم ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال تۆ بڵێی کابرا پەنجا شێست ساڵی ئەوە برێ لە عەدالەتی خوای گەورە بوەشێتەوە بیسوتێنی یان بیبەتە جەهەنەمی یان عەزابی قەبری بدە ئەبەدەن یا ڕەبی خودایە پەنامان دەی لەو عەزابانە لەو خاتری عەزەمەت و گەورەی خۆت وأن الساعة آتیە قیامەت نەک دێ وا هاتیە بە نسبەت خودای تێپەڕێ و شتانە بە نسبەت ئەمە هەندێک شت تێپەڕیە هەندێک شت ئێستاش هەندێک شت لەمەودا بە نسبەت خوای گەورە شتانە تێپەڕی ئەو شتانە خوای گەورە لە ئیشی خۆی بوویتەوە وأن الله يبعث من في القبور زیندیتان دەکەتەوە لە قەبرەکان دێنە دەرێ ئەی ئەوانەی باوەڕتان بە هەستانەوە نییە لە قەبری ئەگەر هیچ ئایەتێکت باوەڕ پێ نییە، هیچ حەدیسێکت باوەڕ پێ نییە، باوەڕت بە هیچ پێغەمبەرێکی ئەو سەر زەویە نییە، باوەڕت بە هیچ کتێبێکی ئاسمانی نییە، من یەک شتت لێ دەپرسم، ئەگەر مردی، ئا، چاوەکانت کردنە سەرێک دی، دەرچوو ئەو شتە هەموو ڕاستە چ دەکەی؟ بەس پێم بڵێ چ دەکەی ئەو کاتی؟ مردن ئی تەجرەبە کردنەیەوە برێ با تەجرەبەی کەم بزانم چ دەبی؟ گەڕانەوەی هەیە؟ ئەبەدەن کەسێک ناگەڕێتەوە لە پاش مردنێ نەکەن ئەو شتەی تەجروبەکەن قوڕ بەسەری خۆتان کەن ئیمانی بە تەواوی بینن باوەڕ باوەڕتان بە قیامەتی خوا هەبێ قەت لە عەدالەتی خوای ناوەشێتەوە هەندەک قڕ هەندەک پڕ هەندەک مردوو هەندەک زیندوو هەندێک زیندوون لە پێستی مردووان هێندەک لە هەئا و هەنسک هەتا سبەینێ بگریێن هەندێکش لەبەر خۆشی خەویان لێ نەکەوی هەندێک لە ناو تەپڵ و مۆسیقا هەندێک لە ناو دەنگی منداڵەکانیان خەویان لێ ناکەوێت لە برسان چۆن لە عەدالەتی خوای دەوەشێتەوە ئەو دنیایە بێ ساحێب بێ چۆن ئەو دنیا بێ ساحێب دەبی ئەدی ئەو هەم پێغەمبەرانە بۆچی هاتوون ئەدی ئەو مانگ و ڕۆژ و عەتارد و زوهرە و زەوی و مەریخ و کاکێشان و فلان ئەوانە چۆن بێ ساحێبن ئەوانە خانوێکی بێ ساحێب لەو شارەی دەبینیەوە کاولە خانیەکی بێ سەروبەری بە 20 وەرەقە و بە پێنج وەرەقەش دەیبینیەوە کەسێک پارچە عەردێکی دەبینەوە لە سەرێ زۆزچی بڕۆ برێ بڕۆ برێ خانێکی دروست دەکەم لە سەری چیای زۆزچی برێ لێرە خانێکی دروست دەکەم بزانم 50 زەلامی بە قەناست لێ خڕ دەبی تۆ دەرێ کاکە و عەردە عەردی منە ناو گەلیتان دیتیا کەپرە و کەچی بە 20 وەرەقەی بەکرێ دەن دوکانتان دیتیا زوو زوو کەپریان بە پێنج وەرەقەی لە ڕۆژ لۆ دوو سەعاتێک و دوو سەعاتی بەکرێ دەن جێ مایە بێ ساحێب باش ئەو دنیا کو باس بێ ساحێبە لە عەقلی هیچ بەشەرێکی عەقلی سەلیمی هەبێ دەوەشێتەوە ئەو دنیا بێ ساحێب بی دەوەشێتەوە مەحکەمەیەک نەبی مەحکەمەی ئەو هەموو گەورە و گچکەی ئەو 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 شتانە لەسەر ئەو دنیای دەکرێن نیکا ئەبەدەن استغفر الله من أحب أن ينظر إلى يوم القيامة فليقرأ إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت ئەوەی بیەوێ قیامەتێ ببینی با جوان تەماشەی سوڕەتی اذا الشمس کوورت بکا کاتێک کاتێک ڕۆژ ڕۆژ پوکایەوە هەموو زاناکانی فەلەکی دەرێن ڕۆژ نیوەی تەمەنی خۆی بەڕێ کردیە ئەو ئاگرە هەر بسوتێ هەر بسوتێ ڕۆژەک نییە گاز نییە نەفت نییە بەنزین نییە یعنی ئەو ڕۆژ هەروەکی خۆ دەبی نیوەی تەمەنی بەڕێ کردیە نیوەی زۆر زیاترش بەڕێ کردیە پێغەمبەر فەرمی صلی اللە علیه و سلم ئومەتی من ئەگە ئومەتەکان لە سبەینێ هەتا مەغریبێ لە دنیا لە سبەینێ هەتا مەغریبێ بی ئێستا بەشەریەت لە عەسرێ هەتا مەغریبێ ئەو هەندەی مایە ئەوجا بکە پێغەمبەر صلی اللە علیه و سلم 1400 ساڵ فەرمی لە عەسرێ هەتا مەغریبێ مایە دەبی ئێستا چەند مابی داخۆ سەعاتێک مابی لەکن خوای گەورە چەند مابی هەر رب العالمین ئەزانی کەس نازانی کە کەینجی قیامەتە شاعیر دەڵێ. لە تەفسیری قورتوبی ئەو شعرەم زۆر تێدرێ، مثل وقوفك يوم العرض عريانا مستوحشا قلق الأحشاء حيرانا اقرأ كتابك يا عبد على مهل فهل ترى فيه حرفا غير ما كان. بەبیرم دێ عبد عمر عبدالکافی ئەو شعرەی خویندەوە لۆ خەدیجە بن گنە ئەوەی کەناڵی جەزیرەی یەکسەر بۆ محەجەبە لە ترسێ ئەو شعرەی باسی قیامەتەیە دەڵێ بینە پێش چاوی خۆت لە ڕۆژی قیامەتە ڕووت و پێخواس و خەتەن نەکراو دەڵێ تازە لە دایک بووی بەس بە گەورەی لە دایک بووی نەک بە گچکۆکەی تەماشی خۆت دەکەی ناوێرت تەماشی خۆت بکەی مەجالت نییە هەر چاوت لێ دەخۆ کەنجی خوای گەورە تەماش دێتن محاسبەی تو دەست پێ دەکا ڕووت مستەوحیشەن شێتی هاری غەریبی هەموو شتێکت کردیا ناشتەوێ کەس کەس ببینی نازانی چ بکەی قلق الأحشاء حيران محيري اقرأ اقرأ کتابک زۆرە بە دەستی ڕاستت وەرگیران بە دەست چەپێ وەرە کتابەکەی خۆشت بخوینەوە یا عبد علی مهل بەس لە سەرە خۆ تەماشەکێ فهل ترى فيه حرفا غير ما كان حرفێکی دەبینی لەسەرت نووسرابی حاشا استغفر الله و مەلایکەتانە شتێکیان نووسیبی کە نەتکردبی ئەبەدەن ئەبەدەن حەرفێکی نابینەوە خوای گەورە فەرمی اقرأ کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا ئادەی کتابی خۆت بخوینەوە بزانە بە خۆت حیسابی خۆ بکە دەخۆ بای چەندی یەکێک دەچتە دوکانێ دەرێ قەرزداری دەری کاکە لۆ قەرزدارم دەرێ وەرە کاکە ئەوتم تەماشە دەکەتێ چیلۆیەک فلانم لە ڕۆژێن دەی هێن دەبردی کچەکەی هاتیە ئەوەی بردە کوڕەکەی هاتیە ئەوی بردە جا دەرێ کاکە وەرە حسابی خۆت لەسەر مێزی دانێ دەی تەشبیه نەبی ولله المثل الاعلى خوای گەورە فەرمێ دە تەماشەی کە سەوت و سوڕە بزانە لە چێن دەرێ دەرێ ئێرەیان لەسەر من نووسیە مەلایکەت ئەمن نەمکردیە واللهی زۆر قورسە برایانی بەڕێز و خۆشەویستم یعنی نەک ئەمن کەس نەتوانی وەسف کە کەس وەسفی قیامەتێ ئەگە بەس بە ئیمانەوە بە فکرەوە ڕۆژێکی دابنیشی لە گەرە خۆت دەرگەی لەسەر خۆ پێوە دەی بە تاق تەنێ فکر کەی و ئەوها دانیشە برێ بزانم چم کردیە ماڵی کێم خواردیە بزانە غەدرم لە کێ کردیە گەردەنی خۆم بە کێ ئازا کەم پێرێکە دەوڵەمەندێک تەلەف ئەو ڕسبێنێ دەوڵەمەندێک تەلەفۆن لۆ کردم گوت مامۆستا ئەحمەد ئەمن ئێستا دەزانم مردن چەند نزیکە زۆر زۆر ئێستا هەست پێ دەکەم مردن نزیکە کابرا دەوڵەمەند زۆر دەوڵەمەندە لە هیچی کەم نییە سبحان الله یعنی لە بەغدا و بەسڕاش محلی هەیە هەمووی بە تەلەفۆن بەڕێوە دەبە کەشخە و جوان و جاحێریشە دەگۆ زۆر هەست بە نێزیکی مردنێ دەکەم بەڕێزانم ئەو کەسە دوور لە ڕووتان زۆر جێ لە ئەوەی مردنێ لە دووری خۆ دادەنێ بەس پێم بڵێ ئەو جلکە ئێستا لەبەرت کرێت کێ دەزانی بەخۆت لەبەر دەکەوێ یان مردوشۆر لە حەمامی مردی لەبەرت دەکاتەوە کێ هەیە زەمانەت بدەتە من ئەو قاتە ڕەشەم لەبەر کردیە داخۆ لە دوو قاتە ڕەشەی سپیەکەی لەبەر دەکەم یان نا کێ هەیە زەمانەتم داتێ لەسەر ئەو مێزەی با سەت دەفتەری بدەمێ دەی کەس نییە کەس کەس نییە نەوت لە دنیای زەمانەتت داتێ دەگەیە ماڵی خۆت کەس نییە زەمانەتت داتێ ئەو دڵت دەڵێن دڵە گەورەکەی کورە دڵ گەورەی چییە دەست خۆت ئەوا لێ بکە دڵۆکەی تو ئەوەندۆکەیە بە نەفت و گاز و کارەبای ئیش ناکە خۆ لێ دەدە دەقەی 72 جار 80 جار لێ دە بە قورئان ئەگەر خوای گەورە دای نابی یەک جار لێ دەدە و نایبینی و جارێشکە لێ بدات و خڵاس کاکە ئەی هاوار ئەو فێڵ لە خۆکردنە هەتا کەی ئەو غەفڵەتە هەتا کەی کاتە گوناهێکی دەبینن نەک خوا نەک قیامەت هیچی بەبیر نایەتەوە پەنا بە خوای گەورە یا ڕەبی خوا لە غەفڵەت دوورمان بکەی یەڵا لە ڕۆژی قیامەتێ کێنە ئەوانەی کەیف خۆشن فأما من أوتي كتابه بيمينه فيقول ئەوانەی بە دەستی ڕاستێ کتابی خۆیان وەردەگرنەوە هاوار دەکەن هەتا خودا قوتی داینێ پڕ بە قورجی خۆ هاوار دەکەن هاؤم اقرءوا کتابیە وەرن کورە وەرن کتابەکەم بخویننەوە هیچ ئاگای لە خۆ نییە هیچ شەرمێ ناکە هاوار دەکە کورە وەرن کتابەکەم بخوینەوە واللە من دەرچووم واللە ناجح بووم واللە بە ئەبەدی واللە ئیسراحەتم کرد واللە سەرما و گەرمام نەما غەمم نەما نەخۆشیم نەما عاجزیم نەما ئەچمە بەهەشتێک ئیلا قیل سەلاما سەلاما ئەرێ ئەی هاوار باوەڕت بەوەی هەیە کورە کاکە گە باوەڕت پێ نیە کافری واللە کافری هەستە بڕۆ دەرێ ئەگە باوەڕش پێ تخوا فکری لێ بکەوە لۆ خاتری ئەو خوای فکری لێ بکەوە لەوەی خۆشتر هەیە ئەتو کتاب دەست ڕاست بگری بە برێ ها ئەو مقڕە و کتابیە یا ڕەبی خوا لەوان حسابین یا ڕەبی خوا لەوانە بین یا ڕەبی خوا لەوانە بین یا ڕەبی خوا لەوانە بین هاوار کەین لەو بۆ ماڵ و منداڵمان لە بۆ برا و خوشکمان لە بۆ دایک و باوکمان لە بۆ برادەر و دۆستەکانمان ئەوەی ڕۆژێک ناسیومانە برێ کورە سەیرم کە سەیر ها ئوم اقرأوا کتابی وەرە بخوینەوە من ناجح بوویم الحمدللە. واللە ثم واللە لەوەی خۆشتر نیە نە لە دنیا نە لە قیامەتێ بە ئەحمەد بن حەنبەلیان فەرموو رحمە اللە خۆشترین ڕۆژ کەنجیە فەرمی خۆشترین ڕۆژ ئەو ڕۆژەی لاقی ڕاستم دەچێتە ناو بەهەشت و دەڵێم ها ئوم اقرأوا کتابی الحمدللە دەرچووم دەرچووم خەڵاس ئەوە تەواوە بەڕێزانم نازع بوونی دنیا شەهادەکانی دنیا تەعین بوونی دنیا شەریکە هەبوونی دنیا پارە قازانج کردنی دنیا کوڕە ئەوانە هەمووی زائلن ما عندکم ینفد وما عند اللە باق ئەوەی خوا دەمێنیت و ئەوی دنیایە لۆچێ یان میراتە یان لێت دەکەوێ یان دەیدەیتە دکتۆر یان دەبێ ئەگە هیچ نەبی پیر دەبی ئەگە هیچ نەبی دەمری پەنا بەخوای ئەدی ئەوانەی بەدەستی چەپێ وەردەگرنەوە یا لەیتنی لەم ئوتە کیتابیە وەلەم ئەدری ما حیسابیە خۆزگە هەرچی کتابم وەرنەگرتبانە کە بەدەستی چەپێ لای پشتەوەی وێدەن و بە شەرمەزاری نابێ ڕوویان تێ بکەن یاڵا کتابەکە بدەنێ دەی یانی ئەم بەدەستی چەپێ وەرگرمەوە بینە پێش چاوی خۆت باشە چێ چت لۆ دەکا گە بەدەستی چەپێ کتابت وەرگرتەوە ئەی هاوار ئەگەر ئەگەر دەستی چەپیان گوتیان وەرە بە دەستی چەپێ وەرگرەوە دەتانی برێ دەستی خۆم برن ناکەم دەتوانی برێ کتابەکەم ناوێ دەتوانی برێ بۆچیمە دەرێ یا یا لەیتە خۆزگە وەرم نەگربا خۆزگە هەرچی کتابم نەدیتبا خۆزگە هەر نەباما یا لەیتەنی کونت تورابا خۆزگە خۆڵ بام ئاخ بام بەرد بام دار بام حەیوانات بام خۆزگە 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 دوور لە ڕوتان گوێ درێژێک بام لە سبەی نەتاوەر ئیشم کردبا بەس نەهاتبامە ئێرە و بەدەستی چەپێ کتابی خۆم وەرگرمەوە هەزار جار ئەو تەمەنانە دەکەن بەڵام ئەوە تەمەنای زاڵمەکانن مەتالیبی زاڵمان لە ڕۆژی قیامەتێ دەڵێن بمانگەڕینەوە خودایە دەچینەوە دنیایە جارێش تکا. کوڕە زاڵم کێ گوێت لێ ڕادەگری کێ تەماشای عەریزەت دەکا کێ عەریزەت بۆ دەنووسێ دەستەکەی خۆت شاهێدە لەسەرت ئامادە نیە شتێکت بۆ بنووسێ بڕۆ بەرەو جەهەنەمێ بڕۆ پەنا بە خوای گەورە هاوار دەکە یا لەیتها کانت القاضیە خۆزگە مردن هاتما مردن مردنی چی ئەو مردنە زۆر شەڕەفەکی گەورەیە لەوێ ئەو شەڕەفەشت بێ بەدەست ناکەوێ یەعنی الموتە الاولی دەرێن یاڕی خۆزگا هە مردنەکەی پێشا با مردنەکە هەزار جا باشترە لەوەی ما اغنا عنی مالیە جا هاوار دەکەن وای ماڵی من چی ئیستیفادی نەبوو وای ئەوە هەم ڕۆیشت هەلەکە عنی سولتانیە هاڕونە ڕەشید گوتی قەبرەکەم لۆ لێدەن نەخۆش بوو فەرمی قەبرەکم لۆ لێدەن با قەبری خۆم بین نەخۆش بوو ئەو لاولان لێگەن چۆ سەر قەبری گۆتی یا من لا يزول ملكه ارحم من زال ملكه تەماشای قەبری کرد گۆتی ما أغنى عني مالية هلك عني سلطانية ماڵی من چی ئیستیفادەی هەیە لەناو قەبرەی؟ چ بکەم لە لە ماڵی خۆ ئەو هەموو ماڵە ئەو قەسر و قوسورە ئەو هەموو جاریەیە ئەو هەموو قوەتە ئەو هەموو دنیا لەبەر دەستی منەوە ئێستا دەچمە ناو ئێرە ئەی ئەوەی کەوا موڵکت هەر لە بۆ دەمینێ ڕەحم بەوەی کە هیچ موڵکی نەما هیچم لە دەست نەما هیچ خذوه فغلوه ثم الجحیم صلوه ماڵ وێرانی ئەوەیە پێت بڵێن ڕایکێشن بەرەو جەهەنەمێ حتی لە قورئانێ و ئایەتانی بەحسی جەهەنەمێ و کافران بن ڕەقن ئایەتەکان بە ڕەقی بە ئوسلوب خذوه فغلوه ثم الجحیم صلوه ئایەتەکانی بەحسی باشترین للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا يعني سبحان الله حتى ئوسلوبی کە دەیخوینیەوە هەست دەکەی ئەوان ئایەتی بەهەشتێنە بۆچی قیامەت خەتەڕە بەڕێزان و خۆشەویستان لەبەر دوو شتا زۆر خەتەرە یەک دوعا هیچ ئیستیفادەی نیە هەندی دوعام بکەی دوعای چ لە کێ دەپاڕێ وا ئیمتیحان خەڵاس یەک ڕەحمی نییە لە بۆ کافرە خوای گەورە خوای گەورە لە ڕۆژی قیامەت هیچ ڕەحمی لۆ کافران نییە لە دونیا ڕەحمیان پێ دەکا، پێغەمبەریان لۆ دەنێری، خەڵکە خەڵک نەسیحەتیان دەکا، تەلەفیزیۆن هەیە، قەسریان دەداتێ، زێڕیان دەداتێ، پارەیان دەداتێ، زینا و فاحیشەیان هەیە و مەشروباتیان هەیە و بەمە پێ دەکەن و ئاهور جێندە لێ هاتەوە و بڵتی مەشروبی لەسەر دەکا و پێمان پێ دەکەن لە سزنەکان ئیمەش لەبەرن ئێستا ئی ئەو دەقیقەی ئێستا مە تێدا دەژین ئی وایە ئێستا لەبەر نینۆکەکانی هاوار دەکەن لەسەر لا اله الا اللە نینۆکیان لێ هینایتە دەرێ ئی وا هەیە تەعەدای شەڕەف و ناموسیشیان لێ کردیە، ئی وا هەیە ماڵیان وێران کردیە، ئی وا هەیە ئاگریان بەردایتە مارێ، ئی وا هەیە ناتوانن لەسەر تەنشتێ خۆ بجولینی، ئا لەو دەقەی تێدان لە سزنی زاڵمەکان. بەڵام لە ڕۆژی قیامەتی خەمتان نەبی، ئێمە لەسەر تەختی دادەنیشین بە ئیزنی خوای علی الارائک ینظرون پێیان پێ دەکەنین، چکەو لە دنیا زۆر بەمە پێ دەکەنن، هل ثوب الکفار ما کانوا یفعلون دەزانی چیان بەمە دەکرد لە دنیایە؟ هەجە لێی گەڕێ بزانم دەخۆ خوای گەورە چیان پێ دەکا. خەتەرە قیامەت لەبەرئەوەی نە سەبر ئیستیفادەی هەیە لە جەهەنەمی نە دوعاش قبوڵ دەبی چیان پێ دەڵێن بە جەهەنەمیەکان ها چیان پێ دەڵێن اخسئوا فيها ولا تكلمون داوا دەکەن ليخفف عنا يوما من العذاب. ئاوا داوا دەکەن دەڵێن یا مالیک مالیک دەرگەوان جەهەنەمێ دەری یەک ڕۆژ جەهەنەم یەک ڕۆژ عەزابن لەسەر سوکە یەک ڕۆژ پێشنجی داوای مردنە دەکەن لیقضی عەلەینا ڕەبوک هەزار ساریان پێ دەچی هەتا وەڵامیان دەن و پاش هەزار ساری دەڵێن انکم ماکثون مردن نییە لە جەهەنەمێ ئەو جاری داوایش کە دەکەن دەڵێن بەس ڕۆژەکی بینە دەرێ لە ناو جەهەنەمێ بین دەرێ هەناسەکی هەرچیشن و بابین و ناو جەهەنەمێ قەید ناکە پاش هەزار ساری جوابیان دەنەوە دەڵێن یەک لەحزەش نایەنە دەرێ لە جەهەنەمێ سبحان الله یەک لەحزە یەک لەحزە ئەبەدەن ئەو هەندەش نییە ئەو هەندە داواکاریش ئەوجا دەرێ هەندێک تۆقی ئاگر دەبارن لە جەهەنەمێ لە ملیان دەکەن دەڵێن خوای گەورە فەرمی اخسئوا فیها اخساء لە زمانی عەڕەبیێ حاشا حازری کەسەک بیە سەگەکی هەبی تۆڕی بکە برێ لێرە نەمینی دەی خوای گەورە ئەو لە ئوسلوبەی لە بۆ جەهەنەمیان بکردینە فەرمی اخسئوا فیها تۆڕی ببن لە ناو جەهەنەمی ولا تکلمون یەک کەسش قسەشی نەکا یەک داواکاریش نەکەن بێدەنگش بن ئەوجا جەهەنەم مینبەرەکی لە ئاگری لۆ شەیتانی دروست دەکەن شەیتان دێتە سەر سەر مینبەرێ دەرێ خەڵکینە دەتان زانی ئەمن درۆزنم دەتان زانی شەیتانم دوژمنی خوایمە کافرم هەموو شتم لۆ بەجێ منتان کرد ئەوەی نەڕازیە با بێتە جێی من کەس ڕازی بچێت جێ شەیتانی پەنا بەخوای گەورە گوتیان من وعدم دانگۆ وعدی من درۆ بوو خواش وعدی دانگۆ ئەو وعدەکەی جێبەجێ بوو لۆ بەجێ خواتان نەکرد لۆ بەجێ منتان کرد ئەوە وەفای شەیتانە یا عەبەدەت الشیاطین ئەوەی نەوها دەکەن ئێ ئەوە عەبەدەت الشیاطینن ئەو لاعیبانیا دەکەن ئەوە شەیتان پەرستەکانن هي عەبەدەت الشیاطین بڕۆ بڕۆ لە جەهەنەم بە شەیتانی بکەوە دەی هێوە چیوی دەکا گەنجەکی مە تۆپانی کرد لە تۆپانی گۆلی کرد وای کرد بوو ئەلە ساومشوچی میسی دەکەم قوڕ بەسەر ماڵ وێران بەوەندۆکەی کافر دەبی والله کافر دەبی دەبی دوای پاشنی بری اشهد ان لا اله الا الله وان محمد رسول الله لە بنی ڕا دەست بە ئیسلامەتی بکەوە بە نوێژشتی بکەوە هۆ ئەزانن هەندێک شت زۆر فشەیە مامۆستا مسلم فەرمووی کافر بوون کورە بەس ئەنعامتەی بکە ئەنعامت و ڕاست کافر دەبی بەس فەتحەی بکە ضەمە ئەنعامتە یعنی خوا ئەتو نیعمەتت بەمە بەخشە بری ئەنعامت و ئەمن نیعمەتم بەخۆ بەخشیە یان ئەمن نیعمەتم بە خەڵکی بەخشە یعنی ئەنعامت یان بری ئەنعامتی ئەنعامتی لۆ خوای بەکاربین یعنی خوا مێ استغفر الله ڕاست کافر دەبی والعیاذ بالله بە کەسرە چی ئەنعەمتەی بکە ئەنعەمتو ئەنعەمتی بەس فەتحە و کەسرە و ضەمە ئەنعەمتەی بکە ئەنعەمتو بکە ئەنعەمتی ئەو ماڵ وێران بی پەنا بە خوای گەورە زۆر لەسەرتان درێژ ناکەم بەڵام بەبیرتان دینمەوە شتێکی کەش هەیە لە بەرامبەر جەهەنەمێ لە بۆ مسلمانان هەر کەسەکی چۆ بەهەشتێ جێی لە ناو جەهەنەمێ هەیە دەیبەنە جەهەنەمی پیشان دەن لە دوور ڕا دەرێ ئێرە جێی تو بوو ئەوە خوای گەورە کافرەکی لە جێ تو دانا حەدیسەکە موسلیمە بەڵام وەرە الحمدللە لێرە نەجاتت بوو وەرە با بتبەینە بەهەشتی اللە کاتێک لە پردی سڕاتێ نەجاتمان بوو لە قەنتەڕەش نەجاتمان بوو پردەشی گچکۆکەترا ئەوجە بەرەو بەهەشتێ دەڕۆین اللە اکبر پێغەمبەرە فەرمی صلی اللە علیه وسلم کە ئەوها بەرەو ناو بەهەشتێ دەڕۆی مەلایکەت لەگەردا دەڵێی سەد ساڵە ماڵی تووە ئەوها شارەزای ناو بەهەشتی سبحان اللە بەڵام مەلایکەت هەر لۆ خۆشێ لەگەر دێ لۆ تەعاڕوفێ ئەوە حەوزتە ئەوە حۆریەکانتن ئەوە خۆشیەکانتن ئەوە قەسرەکانتن ئەوە خێمەکانتنە تو دەشزانی یەکەم جار دەستە ژۆرێ حۆریەکی خۆی دەبینی خێزانێکی خۆی دەبینی رب العالمین چاوی حۆری هەندە جوان کردینە هەندە جوان کردینە پێغەمبەر فەرمی قسم چل ساڵی بەس تەماشای چاوی یەک حۆری خۆی دەکا مەلایکە دەرێ تەڕاوەستە وەرە بزانە تەماشی جێیشت کەشکە خۆ هەر ئەوە نییە تو تەماشا دەکەی چل دانە ساڵی دنیایە تەماشای یەک چاوی حۆری خۆی دەکا حۆری کەلیمەی حور یعنی تحیر منه الاعین ئەوانەی خێلن ئەگە ئینسان زۆر تەماشی شتێک بکا ها تەماشکە تەماشکە چاوی ئەوها لۆ یەک نایەنەوە دەری هەند تەماشای حۆریان دەکات هە چاوی خێل دەبن سبحان الله ئەو ئینسانە دوایە لەوێ دەڕوا شوێنێکی خۆشتر دەبینی شتێکی دیکە دەبینی وردە وردە و جنس خۆشیەکانی خۆی لە بەهەشتێ دەبینی ئەوجە دەزانی ئەو شەوانە چەند مهیم بوو خەوت دات نەنووستی ئەوجە دەزانی قورئانەکەت لێرە فریاد کرد بە ئیزنی خوای شەفاعەت لۆ کردی ڕۆژیەکانی دووشەم و پێنجشەمان لە دوای ڕەمەزانێ فریاد کرد لەگەڵدابوونی مسوڵمانان فریاد کرد لەگەڵدابوونی زاڵمان چ قوڕی بەسەری زاڵمان کرد خوا لە قورئانێ فەرمی ولا ترکنوا الی الذین ظلموا گچکەترین مەیلی دڵتان لۆ لای زاڵمی نەچێ دەنا فتمسکم النار دەتبەتە ناو ئاگری جەهەنەمی کورە نەرێ گەورەم کورە نەرێ قوربان کورە نەرێ لە خزمەتم ماڵی خۆت وێران نەکەی یەک مەیلی دڵی خۆتی پیشان نەدەی بە هیچ شێوەیەکی نەڵێ وەڵا لۆ خۆم شەو نوێژان دەکەم لە لای دیش لۆ خۆ ئەوە لەبەر لەبەر دنیای خۆم لە خۆ لەگەڵ زاڵمەی دامە نەکەی لۆ خاتری خوای بەس دەگە خوای دابە دەگە پێغەمبەری دابە دەگە مسوڵمانی حەق دابە ئەجە مسوڵمان با یەک کەسیش بی نەرێ وەڵا ئەو جەماعەتۆ کە کەمۆ کەنە ئەو ئەو مامۆستا بەتەنێ یەک نەفەرم چ دەگەی دابم دیفاعم لێ دەکا بەتەمای دیفاعی کەسمە بە دیفاع خوا مدافع جل جلاله خوا حیمایەی ئیمانداری دەکا ئەگەر خوای گەورە شتێکی لەسەر تو قەرار دابی هەر ئەوە هیچی دیکە نییە لە کۆتاییدا داوا لە خودای رب العالمین دەکەین دەڵێن یا ربی خودایە ئەوە مانگی ڕەمەضانی 1443 هیجری کۆتایی پێهات. مومکینە هەر شەوێکی دیکە بی لە شەوێش کە زیاتر نیە خۆ نابیتە 31. یاڕەبی خودایە لەگەر تەواوبوونی مانگی ڕەمەضان یاڕەب العالمین گوناهەکانی ئێمەش تەواو بن یاڕەبی خودایە ئەو گوناهەی ئاخیر گوناه کردوتمان خودایە نەگەڕێنەوە سەر هیچ گوناهێکی دیکە یاڕەبی خوا ئیستیقامەمان بدەیتێ یاڕەبی خودایە لەبەر خاتری یەکەیەکی ناوە جوانەکانی خۆت سەڵات و سەلامی بێ ژمار بە دوعای ئێمە بڕێژی بۆ سەر ڕوحی محمد المصطفی صلی اللە علیه وسلم لەو شوێن و لەو کاتە موبارەکەدا یا رب العالمین یاڕەبی خوا لە ئەبوبەکر و عومەر و عوسمان و باقی سەحابەکان خۆش بی یاڕەب العالمین یاڕەبی خودایە دەرەجە و مەقامیان بەرز کەیتەوە یاڕەبی خودا لە عولەمانمان خۆش بی خوا تەمەنی زانایانمان درێژ کە ئەوانەی کە ماینە یاڕەبی خودایە نەژین لە زەمانێکی کە عولەما نەمینن پرسیاری شەرعیان لێ نەکەین یانی کەس نەبێ پرسیاری لێ بکەین خوایە لەو زەمانەی نەژین یاڕەبی خودا ئەو جیلە جوانەی دەیبینین ببن بە عولەمای ساڵح ببن بە حوفازی قورئان ببن بە ئەهلی عیلمی شەرعی خوایە ئەوەی داواکاریەکی هەیە لە بۆ هەر نەخۆشەکی یاڕەب العالمین یا اکرم الاکرمین خودایە شیفایان دەی یاڕب العالمین ئەو برایە دوو ساڵ و نیو نەخۆشە یاڕەبی خودا شیفام دەی یاڕەبی خودا شیفان دەی یا شافی یا شافی یا شافی أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيهم يا رب العالمين يا رب العالمين أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيهم يا ربي خدا شفاء دي لخاتري عظمة قوري خود يا رب العالمين يا أكرم الأكرمين ئەوەی کە ڕەبۆی لێ خدایە گیان ئەو ئافرەتای منداڵی نییە ئەو ئافرەتانەی کەوا نەخۆشیان هەیە جەسەدیان زەعیفە خودایە لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت بە قوەتیان کەی ئیمانیان بە قوەت کەی هیدایەتی هەموو لایەک بدەی بەبێ عەزابی بمان بەیتۆ بەهەشتێ ئەو نەخۆشیانە هەمووی بکەی بە فەزل و گەورەی لە لای خۆت بیکەی بە ڕەفعی دەرەجات بیکەی بە کەفارەتی گوناهەکان سەبر و تەحەمولیان پێ بدەی بەو نەخۆشانەش یا رب العالمین وە شیفای ئێمەش بدەی یا ارحم الراحمین یاڕەبی خودایە بەبێ عەزابی بمان بەیتە بەهەشت یاڕەبی خوا بەبێ عەزابی بەهەشتمان بە قسمەت کەی یاڕەبی خوا شەرمەزاری قاپی تۆ نەبین خوایە لە مەیدانی مەحشەر ڕووڕەش و شەرمەزار نەبین بە دەستی ڕاست کتابی خۆمان وەرگرین لە شەهیدان و پیاو ساڵحان و لە دوو پێغەمبەران بڕۆن یا رب العالمین یا اکرم الاکرمین خوایە لەو کەسانە بین کە لە بەهەشت رب العالمین پێم ئەفە پێمان ئەفەرمێ لە دەعوەتەکەی خۆیان لە ڕۆژی جومعە فەرمێ عەبدەکانی من چتان دەوێ من لە ئێوە ڕازی بووم دەڵێ یاڕەبی هەموو شتێکت پێداین دەم و چاوەکانت سپی کردین خوایە بەهەشتت بە قسمەت کردین لە ئاگری جەهەنەم پەنات داین ئەو هەموو نیعمەتەت پێ بەخشینە هیچمان ناوێ رب العالمین ئەفەرمێ مژدەتان لێبی لێرەوە لێتان ڕازی بووم یاڕەبی خوایە لێمان ڕازی بی یاڕەبی خوایە لەو کەسانە بین یاڕەبی خوایە لەو کەسانە بین خودایە لە دەعوەتی تۆ یەکدی ببینینەوە نزلا من غفور رحیم خوایە لە دەعوەتی تۆ یەکدی ببینینەوە خوایە لە دەعوەتی تۆ لەگە دایک و باوک و برا و خوشک و ئەولاد و خێزان و ئەحبا و موسڵمانان یەکتری ببینەوە یا رب العالمین یا ارحم الراحمین یا اکرم الاکرمین یا رب العالمین ئەو دوعانەمان لێ قبوڵ بکەی یا ربی خوا ئەو دوعانەمان لێ قبوڵ بکەی یا ربی خوا موسڵمانان سەرکەوتوو بکەی یا ربی خوا سزنەکان ئازاد بکەی سزنی موسڵمانان ئازاد بکەی خوایە لە مردیەکانمان خۆش بی خودایە لەو دەقیقەیەدا ئەمر دەربکەی خودایە گیان لەو ئاخر شەوەدا یا رب العالمین یا ارحم الراحمین لە هەموو مردیەکانمان خۆش بی لە مردی موسڵمانان خۆش بی یا ربی خوا لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت هەر چاکەیەک ئێ بیرمان لەوەی نەکردۆتۆ دوعای لێ بکەین یاڕەبی خوا بۆ خۆت بۆمان گیرا بکەی بۆ خۆت بۆمان جێ بەجێ بکەی یا رب العالمین یا اکرم الاکرمین مرادی بێ مرادانی یا رب العالمین خوایە ئەوانەی بێ مراد مرادی چاکیان حاصل بکەی یا ربی خودای ئەوانەی قەرزدارن ئەوانەی نەدارن ئەوانەی هەژارن ئەوانەی کرێدارن ئەوانەی کەوا مەشاکیلیان هەیە لە عائیلەی خۆیان لە دەوروبەری خۆیان دوژمنایەتیان هەیە یاڕەبی خوا لۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت کاری هەموو لایەک جێبەجێ بکەی وصلى الله على سيدنا محمد آمين آمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم.